سڵاو قوتابیانی ئازیزم، من مامۆستا ئاکۆ ئەحمەد لە page ی پەروەردەی تەلەڤزیۆنی پەروەردەیی لەگەڵتان دەبم لە بۆ شیکارکردنی کیمیای ئەندامی پۆلی 12. لە بەندی نوێمەوە دەست پێ دەکەین. دێین بەندی نوێم، کەرتی یەکی نۆ، کاربۆن و هایدرۆکاربۆن. کاربۆن و هایدرۆکاربۆن بابەتێکی زۆر زۆر گرینگە و ساڵانە پرسیاری وزاری خۆی لەسەر دێ. ئینشاءاللە بە پێی توانا زۆرترین ڕوونکردنەوەتان بۆ بدەین. دەین بوون و گرنگی کاربۆن. بابزانین کاربۆن چۆن هەیە. دەڵێن کاربۆن لە سروشتدا یان وەکو توخمێکی تاک یان بە یەکگرتوویی لە ئاوێتەکانیدا هەیە، یان وەکو توخمێکی تاک یاخود بە یەکگرتوویی. بۆ نمونە کاربۆن وەکو توخمێکی ئاسایی گەردی لە ژمارەکەی شەشە، شەشەمین توخمە لە خشتەی خولیدا. و ئاگادار بە لە ئاوێتەکاندا، بۆ نمونە گازی دوانۆکسیدی کاربۆنمان هەیە، میثانمان هەیە، ئیثانمان هەیە، گازی سروشتیمان هەیە، نەوتمان هەیە، پترۆڵمان هەیە. ئەوانە ئاگادار بە هەموو ئاوێتەی ئەندامین. ئینجا کاربۆن ئاگاد لەو تێبینیە بی توخمی حەڤدەهەمینە لە ڕووی بارستایی. ئاگادار بی ئەو وشەیە بە لە توێکڵی زەوی، نەک توخمی حەڤدەهەمین لە خشتەی خولی. ئاگادار بە کاربۆن توخمی حەڤدەهەمینە لە ڕووی بارستایی لە توێکڵی زەوی. کاربۆن بە شێوەی ئاوێتە زۆر بڵاوە لە سروشتدا، لە هەموو خانە و شانەکانی لەشی زیندەوەران، ئەو خۆراکانەی ئێمە دەیخۆین، ئەو سوتەمەنیەی بەکاری دەینین، لەو پلاستیک و لەوانەی کە لە دەوروبەرماندا هەیە، زۆربەی ئاوێتەکانی کاربۆنی تێدایە. دەڵێ لە هەموو زیندەوەران و لاشەکانی لەش و ئەو خۆراکانەی دەیانخۆین و سوتەمەنیەکان وەک خەڵوزی سروشتیدا هەیە. کەواتە کاربۆن لە سروشتدا زۆر زۆر بڵاوە، بۆیە گرنگیەکی تایبەت بە خۆی هەیە. دەڵێن شێوەی کاربۆن و بەندەکانی. ئێمە گۆتمان کاربۆن هێمایەکەی بریتە لە چ؟ بریتە لە C، گەردی لە ژمارەکەی شەشە و ئاگادار بە بارستە ژمارەکەی 12ەیە. گەردی لە ژمارە شەشە، بارستە ژمارەکەی چەندە؟ 12ەیە. بارستە ژمارەکەی 12ەیە. ئەگەر تەماشا بکەین، کاربۆن دەکەوێتە کۆمەڵەی 14ی خشتەی خولی کە ڕەوشتی چی هەیە؟ ناکانزایی هەیە. گەردی لە ژمارەکەی گۆتمان دەکاتە شەش. ریزبوونی ئەلیکترۆنی، قوتابی ئازیز، پێویستە ریزبوونی ئەلیکترۆنی کاربۆن بزانی. دەڵێن ئەگەر بەبیرت بێتەوە، دەڵێم دەمانگۆ 1s2، بەرگە ناوەنجی s دوو ئەلیکترۆن دەگری. بەرگی دووەم دەڵێن 2s2، ئەوە بۆ چوار ئەلیکترۆن. 2p2 دەڵێن چی؟ ریزبوونی ئەلیکترۆنیەکەی بەو شێوەیە، شەش ئەلیکترۆنمانەیە، بەڵام لە بەرگی ناوەوەی دوو ئەلیکترۆنیە، لە بەرگی دەرەوەی، ئاگاداری ئەو تێبینیە بە، لە بەرگی دەرەوەی چوار ئەلیکترۆنی هاوێزیمانەیە. ئاگادار بە دوو کۆ دوو چوار. کەواتە کاربۆن لە بەرگی دەرەوەی چەند ئەلیکترۆنی هاوێزی هەیە؟ چوار ئەلیکترۆنی هاوێزی هەیە. ئاگادار بە کە دەبێت هۆی پێکهێنانی چ؟ چوار هاوبەشە بەندی تاک. کەواتە توانای پێکهێنانی چوار هاوبەشە بەندیە. کەواتە کاربۆن چوار ئەلیکترۆنی هاوێزیە لە بەرگی دەرەوەی، بۆیە توانای پێکهێنانی چوار هاوبەشە بەندی هەیە. کەواتە ژمارەی ئەو بەندانەی کاربۆن دەشێ پێکی بێنێ چەندە؟ دەڵێن چوار هاوبەشە بەند دەتوانێ پێکی بێنێ. کەواتە دەڵێن گەردی لە ژمارەکەی شەشە، گۆتمان ریزبوونی ئەلیکترۆنیەکەی 1s2 2s2 2p2، کە چوار ئەلیکترۆنی هاوێزیە، ئارەزوویەکی زۆریە بۆ پێکەنانی چ بەندێک؟ ئایۆنی هاوبەش. دەڵێن ئاگادار بە بۆ پێکهێنانی بەندی هاوبەش. پرسیارێکمانەیە، دەڵێ ژمارەی ئەو هاوبەشە بەندانەی کاربۆن پێکی دێنێ دەڵێن دەکاتە چەند؟ بە دڵنیایەوە دەڵێن چوار هاوبەشە بەند پێک دێنێ. اینجا دێین ئەگەر بابزانین ئەگەر کاربۆن چوار هاوبەشە بەندی پێکینە، جۆری دووڕەگبوونی چییە؟ ئەگە بەندی تاک بێ، بەندی دوانی بێ، بەندی سیار بی. کاربۆن ئارەزوویەکی هەیە کە لە توخمی تردا نییە. ئەو ئارەزوو چییە؟ توانای پێکهێنانی جۆرەها بەندی هەیە. بە شێوەی بەندی چی؟ بە شێوەی بەندی تاک، بە شێوەی بەندی دوانی و بە شێوەی بەندی سیانی. کەواتە کاربۆن لە توانای تایە لەگەر کاربۆنی گەردیلەی کاربۆنێکی تر بەندەکانیان بە شێوەی تاک بێ، یاخود دوانی بێ، یاخود سیانی بێ. ئەگەر باسی جۆری دوورەک بوون بکەین، لە بابەتی پۆلیدا جۆری دوورەکبوون هەیە، بابەتێکی فراوانە، بەڵام ئێمە ئەو کاتەمان نییە بۆ بگەڕێنەوە کە باسی جۆری دوورەکبوون بکەین. بەڵام تەنها ئەوە بزانە ئەگەر کاربۆنێک بەندی تاک بوو. جۆری دووڕەگبوونەکەی چییە؟ دەڵێن جۆری دووڕەگبوونەکەی sp3 واتە هەموو ئەلیکترۆنەکانی هاوهێزی بەشداری بەندی هاوبەش دەکەن. ئاگاداربە هەموو ئەلیکترۆنەکانی هاوێزی ی هەر گەردیلەیەکی کاربۆن بەشداری دەکەن لە پێکهێنانی بەندە هاوبەشەکە. دێین ئەگەر بەندی دوانیمان هەبوو، ئاگادار بە قوتابی ئازیز، ئەگەر بەندی دوانیمان هەبوو، جۆری دووڕەگبوونەکەی دەڵێن چی؟ sp2. جۆری دووڕەگبوونەکەی چییە؟ sp2. sp2 واتە ئەمە گوتمان ئەلیکترۆنەک چوار ئەلیکترۆنی هاوێزیمان هەیە. باشە ئەو چوار ئەلیکترۆنە هاوێزیە ئاگادار بە سیانیان بەشداری بەندی هاوبەشی تاک دەکەن بەڵام یەک ئەلیکترۆن لە گەردیلەیەک دەمینێتەوە ئەلیکترۆنێکیش لە گەردیلەیەکی تری کاربۆن دەمینێتەوە کەواتە ئەو سێ بەندی هاوبەشیان پێکهێناوە. باشە ئەو سێ بەندی هاوبەشیان بەڵام ئەو ئەلیکترۆنە لەگە ئەو ئەلیکترۆنەی دەتوانێت بەندێکی تر پێک بێنیتن پێی دەڵێن بەندی دوانی. کەواتە ئەلیکترۆنێکی دووڕەگ نەبووی هەیە. ئەلیکترۆنێکی چی هەیە؟ دووڕەگ نەبووی هەیە. کەواتە دەبێتە جۆری دووڕەگبوونەکەی دەبێتە sp2. ئەی مامۆستا کاربۆن لە توانایدا هەیە بەندی سیانیش پێک بێنێ؟ بە دڵنیاییەوە یاخود بەندی تاکە یاخود بەندی دوانیە یاخود بەندی سیانە و جۆری دووڕەگبوونەکەی ئاگادار بە دەبێتە sp. لێرە دوو ئەلیکترۆنیان جۆری دووڕەگبوونەکەی هەر یەکەیان ئەلیکترۆنێکیان بەشداری دەکا، دوو ئەلیکترۆن بەشداری دەکاتن لە هەر گەردیلەیەکی کاربۆن، دوو ئەلیکترۆنی دووڕەگ نەبووی پێک دێ کە لە پاشاندا دەبێتە هۆی پێکهێنانی بەند، هەر گەردیلەیەک کاربۆن لەگە گەردیلەیەکی تری کاربۆن جۆرە بەندێک پێک دێنین دەبێتە بەندی دوانی و سیانی. کەواتە گەر لە امتحانی بۆ تاتۆە کاربۆن ئەگەر بەندی تاک بی جۆری دووڕەگبوونەکەی چییە؟ بە دڵنیاییەوە لە گەردیلەی کاربۆن بەندی تاک بێ sp3. بەڵام ئەگە بەندی دوانی بوو sp2. ئەگەر بەندی سیانی بوو دەڵێن sp. با نمونەیەک وەگرین بۆ میثان. ئەگەر تەماشا بکەن میثان یەک گەردیلە کاربۆنم هەیە و چوار گەردیلە هایدرۆجینم هەیە. تەماشا دەکەم شێوەی دووڕەگبوونەکەی جۆری دووڕەگبوونەکەی sp3، بەڵام شێوەی ئەندازەییەکەی شێوەیەکی چوارڕوو. ئاگادار بە چوارڕوو نەک چوارلا نەک چوارگۆشە، شێوەیەکی دوو چوارڕووی لە بۆ پەیدا دەبێتن. ئەوە بە شێوەیەکی چی؟ شێوەیەکی چوارڕووی هەیە. بەڵام ئەگەر بێت و تەماشای بەندی دوانی و بەندی سیانی بکەین کە لە وێنەکان ڕوونکمان کردەوە، تەماشا بکەین ئەوە بەندی تاک بوو لە میثان باسمان کرد، گۆتمان شێوەیەکی چوارڕووی هەیە بەندی کاربۆن، لێرە هەموو بەندەکانی چییە؟ تاکە. بەڵام ئەگەر بێت و تەماشای چێ بکەین بەندی دوانی بکەین لەگە بەندی سیانی، ئاگادار بە تەماشا بەندی دوانی بکەین لەگە بەندی سیانی، لێرە C2H4مان هەیە، C2H4 ئاگادار بە دوو گەردیلە کاربۆنمان هەیە و چار گەردیلە هایدرۆجینمان هەیە، هەر کاربۆنێکی چوار بەند پێکدێنی، هایدرۆجینەک، هایدرۆجین لۆی، هایدرۆجین، هایدرۆجین. بەندێک دەمینێتەوە، مە گۆتمان دەبێت کاربۆن چوار بەند پێک بێنێ، ئاگادار بە یەک، دوو، سێ، ئەوە بەندی دوانی. ئەگەر تەماشا بکەین شێوەکەی لێرە چییە؟ سێگۆشەیە، بە شێوەی سێگۆشەی چی؟ بە شێوەی سێگۆشەی ڕووتەخت دەبیتن. کەواتە ئەگەر شێوەی ئەندازەیەکەی بەندی دوانی بوو دەڵێن شێوەی سێگۆشەی ڕووتەختە. ئەی ئەگەر بەندی سیانی بوو، بۆ نمونە گازی ئەستلین وەگرین یاخود ئیتاین، دەڵێن دوو گەردیلە کاربۆنمان هەیە لەگەر دوو گەردیلە هایدرۆجین، هایدرۆجینێک بۆی هایدرۆجینێکیش بۆی، و دەبێ کار هەر گەردیلەیەک کاربۆن چوار بەند پێک بێنێ. ئەگەر تەماشا بکەین یەک دوو دەڵێن ئەوە سێ ئەوەشیان چوار. کەواتە لێرە جۆری دووڕەگبوونەکەمان چ بوو؟ sp بوو. ئەی لێرە جۆری دووڕەگبوونەکەمان چ بوو؟ مادەم بەندی دوانی بوو sp2 بوو. شێوەی ئەندازەیەکەی گۆتمان بە شێوەی سێگۆشەیی دەبی، بەڵام لێرە ئەگەر تەماشا بکەین شێوەکەی چ دەبی؟ ڕاستە هێل دەبیتن. ئاگادار بە ئەوە جۆری دوورەگبوونی کاربۆن و بەندەکانی کاربۆن. کەواتە گەیشتینە ئەو تێبینیەی کاربۆن دەتوانێت جۆری بەندەکانی بە شێوەی تاک یاخود دوانی یاخود سیانی پێک بهێنیتن. ئەگەر بەندی تاک بوو گوتمان جۆری دوورەگبوونەکەی بریتە لە sp2 sp3. ئەگەر بەندی دوانی بوو sp2. ئەگەر بەندی سیانی بوو جۆری دوورەگبوونەکەی sp3 sp عەفو و ئاگادار بە. ئینجا دێین ئەلێرە باسی شێوەی بنەڕەتی کاربۆن بکەین. با بزانین تێبینی پێش ئەوەی باسی شێوەی بنەڕەتی کاربۆن بکەین، ئێمە لە سروشتدا هەندێک توخممان هەیە بە چەند شێوەیەکی جیاوازێن. هەموو توخمەکان نا، ئاگادار بە هەندێ توخممان هەیە بە شێوەی جیاواز هەن بە چەشنەکانی توخم پێک دێن، بۆ نمونە ئەگەر بە بیر خۆمان بینینەوە گۆگردمان هەبوو گۆگردی لەبزینەیی و پوازیمان هەبوو هەر وەکوو نمونە بۆ خۆت و فسفۆرمان هەبوو سوورمان هەبوو سپیشمان هەبوو گۆگرد ئەوە بە شێوەیەکی لەبزینەیی و پوازی فسفۆری سوور و سپی، بەڵام ئاگادار بە کاربۆن سێ هاوتای هەیە یاخود سێ شێوەی هەیە. کاربۆن لە بنەڕەتدا پێی دەڵێن شێوە بنەڕەتیەکانی کاربۆن یاخود هاوشێوەکانی کاربۆن. شێوە و هاوتاکانی کاربۆن چیە؟ هەندێ توخم، هەموو توخمەکان نا، لە سروشتدا بە چ هەنە؟ بە شێوەی، ئاگادار بە، بە چەند شێوەیەک هەن. لە ڕەوشتە کیمیاییەکانیان لە یەک دەچی، ئاگات لەو تێبینیە بی، لە ڕەوشتە کیمیاییەکانیان لە یەک دەچی، بەڵام لە ڕەوشتە فیزیاییەکانیاندا جیاوازن، بۆیە پێیان دەڵێن چ؟ پێیان دەڵێن هاوتا بوون. کەواتە کاربۆن، کاربۆن چیە؟ سێ هاوتای هەیە، دەڵێن گەردیلەی کاربۆن سێ هاوتامان هەیە، کاربۆنمان هەیە، ئەڵماس پێی دەڵێن چ؟ ئەڵماس، و کاربۆنێکی ترمان هەیە پێی دەڵێن گرافیت، و گەردیلەی کاربۆنی تریشمان هەیە پێی دەڵێن چێ؟ فلورینەکان، فلورینەکان. کەواتە کاربۆن سێ شێوەی هەیە یان ئەڵماس و گرافیت فلورین. ئینجا لە ڕەوشتە کیمیاییەکانیان لەیەک دەچی بەڵام لە ڕەوشتە فیزیاییەکانیان جیاوازە. ئێمە چ بکەین هەتا بزانین ڕەوشتە فیزیاییەکانیان لێکۆڵینەوە بکەین؟ دێین خشتەیەک دەکەین کە جیاوازیەک دەکەین لە نێوان ڕەوشتە فیزیاییەکانی چێ ئەڵماس و گرافیت، پاشانیش فلورینەکان باس دەکەین. با بزانین جیاوازیەک وەگرین لە نێوان ئەڵماس و گرافیت، دەڵێین ئەڵماس مادەیەکی ڕەقی بلوری بێڕەنگە، ئاگادار بە ئەڵماس مادەیەکی ڕەقی بلوری بێڕەنگمان هەیە، مادەیەکی بەڵام گرافیت مادەیەکی بلوری ڕەشی خاو بەرکەوتە سافە، بۆ نمونە ئەگەر قەڵەم ڕەساسێک دەسکەینێ نوکەکەی تەماشاکە مادەیەکی ڕەشی بۆر و بەرکەوتەکی ساف واتە لوسە، کەواتە یەکێک لەوانە جیاوازیەکانی لە نێوان ئەڵماس و گرافیت، ئەڵماس مادەیەکی ڕەقی بلوری بێ ڕەنگە بەڵام گرافیت مادەیەکی بلوری ڕەشی خاو بەرکەوتەیەکی سافە. ئەگەر چڕیان بەراورد کەین دەڵێین ئەڵماس لە گرافیت چڕترە، ئاگاداربە چێ چڕترە، دەڵێن ئەڵماس لە گرافیت چڕترە، چڕی ئەڵماس سێ ئەوەندە و نیوی ئاوە، ئاگات لەو تێبینیە بی، لەوانەیە لە ئیمتحان لە وزاری بۆت بێتەوە، کام لەمانە بە نزیکەی چڕیەکەی سێ ئەوەندێ و نیوی ئاوە، دەڵێن بە دڵنیایەوە دەڵێن چێ ئەڵماس چڕیەکەی سێ ئەوەندە و نیوی ئاوە، بەڵام گرافیتیش چڕە، بەڵام ئاگاداربە چڕیەکەی کەمترە لە چێ؟ لە ئەڵماس. ئاگادار بە گرافیت چڕە بەڵام چڕیەکەی کەمترە لە چێ؟ لە ئەڵماس. بێین پلەی شلبوونەوەیان بەراورد بکەین. هەر یەکە لە ئەڵماس و گرافیت پلەی شلبوونەوەیان بەرزە، ئاگادار بە هەردووکیان پلەی شلبوونەوەیان بەرزە. بەڵام ئەگەر تەماشای ئەڵماس بکەین پلەی شلبوونەوەکەی بەرزترە لە 3500 پلەی سلیزی. بەڵام پلەی شلبوونەوەی گرافیت پلەی شلبوونەوەی بەرزە بەڵام بەرزترە لە چێ؟ لە ئەڵماس. واتە گرافیت پلەی شلبوونەوەکەی بەرزترە. لێرە دەگەمە تێبینیەک. ئەلماس چڕیەکەی زیاترە لە گرافیت بەڵام گرافیت پلەی شلبوونەوەکەی بەرزترە لە چێ؟ لە ئەڵماس. بە نزیکەی دەگاتە 300 و 3652 پلەی سلیزی. ئاگات لەو تێبینیە ئەبی. ئینجا دێین خاڵێکی ترمان هەیە کە زۆر زۆر گرینگە ئاگادار بە ئەویش چێیە بابزانین گەردیلەکانی لە تۆڕە بلوریەکەی چۆن پێکەوە بەستراون ئەگەر ئەوە ئەڵماسێک وەربگرین تەماشا بکەین ئەوە ئەڵماسێک گەردیلەکانی بابزانین کاربۆن چۆن پێکەوە بەستراون هەر گەردیلەیەک کاربۆن لە ناو تۆڕە بلوریەکەی بە چەند گەردیلەی تر بەستراوە ئاگات لەو تێبینیە بێ کە دێین باس دەکەین دەڵێن ئەڵماس بە شێوەیەکی تۆڕی هاوبەش پێکەوە بەستراوە. هەر گەردیلەیەک کاربۆن بەستراوە بە چوار گەردیلەی کاربۆنی ترەوە، ئەها گۆتمان لە شێوەی هەڕەمی چی؟ لە شێوەی هەڕەمی چوارڕوو. ئەگەر تەماشای هەر گەردیلەیەک کاربۆن بکەین، ئەگەر ئەو کاربۆنە وەگرین یاخود ئەوە وەگرین، بەستراوە بە چوار گەردیلە کاربۆنی ترەوە. کەواتە ئەگەر یەک لە گەردیلەکانی کاربۆن وەگرین لە ئەڵماس، هەر گەردیلەیەکی کاربۆنی ناو تۆڕە بلوریەکە، لە ناو تۆڕە بلوریەکە بەستراوە بە چوار گەردیلە کاربۆنی ترەوە لە چێ لە شێوەیەکی هەڕەمی چوارڕوو، ئەمەش وای کردوە مادەیەکی ڕەق و پتەو پێک بێتن. بەڵام ئەگەر لە گرافیت تەماشا بکەین، ئاگادار بە گرافیت چین چینە، تەبەق تەبەقە، تەبەق تەبەقە پێک دێنی. لە ناو چینەکان، لە ناو چینەکان، لە گرافیت گەردیلەکانی کاربۆن بە شێوەی چین چین یاخود تەبەقی تەنک ڕیز بوون، هەر گەردیلەیەک کاربۆن بەستراوە بە سێ گەردیلەی کاربۆنی ترەوە، واتە لە ناو چینەکان هەر گەردیلە کاربۆنەک بەستراوە بە چەند گەردیلە کاربۆنی ترەوە؟ بە سێ گەردیلە کاربۆنی ترەوە لە ناو چینەکان، ئاگادار بە لە ناو چینەکان، واتە هەر گەردیلەیەک کاربۆن لەوانە ئەلیکترۆنێکی دەمینێ، ئەلیکترۆنێکی چی لێ دێ؟ ئەلیکترۆنێکی دەمینێ. ئینجا لە چینەکانی گرافیت لە نێوان سروشتیاندا. ئینجا ئەوە چێ بوو؟ گەردیلەکانی کاربۆن. تێبینیەکی تر، ماوەی نێوان ناوکی گەردیلەکانی کاربۆن ئەگەر باس کەین، ئەگەر باس کەین لێرە ئەوە گۆتمان چێ بوو؟ ئەڵماس بوو، ئەوەشیان گرافیت بوو، ئەها گرافیت تەبەق تەبەقە چین چینە، لە ناو چینەکان گۆتمان هەر گەردیلەیەک کاربۆن بەستراوە بە سێ گەردیلەی کاربۆنی ترەوە، بەڵام لە ئەڵماس گۆتمان بەستراوە بە چ؟ هەر گەردیلەیەک کاربۆن بەستراوە بە چوار گەردیلەی کاربۆنی ترەوە. ئینجا دێین ئەگەر ماوەی نێوان گەردیلەکانی کاربۆن وەگرین، دەڵێین ماوەی نێوان گەردیلەکانی کاربۆن لە چێ؟ لە ئەڵماس، دەڵێن کاربۆنێک ماوەی نێوان ناوکی گەردیلەی کاربۆن لەگە کاربۆنێکی تر لە ئەڵماسدا 154 پیکۆمەترە، بەڵام ماوەی نێوان ناوکی کاربۆنێک لەگەڵ ناوکی گەردیلەی کاربۆنێکی تر 142 پیکۆمەترە، بۆیە ماوەی نێوان لێرە درێژی بەندەکەی کورتترە، بۆیە پلەی شلبوونەوەکەشی بەرزترە، بەڵام لێرە درێژی بەندەکەی زیاترە یاخود ماوەی نێوانی زۆرترە، بۆیە پلەی شلبوونەوەکەی بڕێک نزمترە. ئاگاداربە ئەوە لە نێوان لە ناو چینەکان، بەڵام ئاگاداربە ئەگەر چینێکی گرافیت لەگەڵ چینێکی گرافیت زۆر لێک دوورن، ئاگاداربە لێک دوورن، بۆیە گرافیت لەسەر یەک دەخلیشکێ، ناتوانێ بەندی هاوبەش لە نێوان چینەکاندا پێک بێ، زەحمەتە، بەڵام ئاگاداربە بە چ پێکەوە بەستراون، بە هێزی پەرتبوونی لۆندنی لاواز پێکەوە بەستراون، بەڵام ماوەی نێوان چینەکانی کاربۆنێک لەگە کاربۆنێکی تر 335 پیکۆ مەترە، زەحمەت دەبێ بە هاوبەشەبەند پێکەوە ببەسترێ، ئەی بە چ پێکەوە بەستراون؟ دەڵێن بە هێزی پەرتبوونی لۆندن پێکەوە بەستراون. خاڵێکی ترمان هەیە کە زۆر گرنگە ئاگادار بە قوتابیانی ئازیزم، خاڵێکی گرنگمان هەیە ئەویش چییە؟ توانای گەرمی گەیاندن. ئەڵماس بە توانایەکی سەیر دیار دەکرێتەوە کە گەرمی گەیاندنێکی بەرزی هەیە. ئێمە دەزانین هەریەکە لە مس و زیو لە بۆ گەرمی گەیاندن بەهێزن، گەرمی گەیاندنیان بەهێزە، بەڵام ئەڵماس گەرمی گەیاندنەکەی زۆر زیاترە لە مس و زیو. با بزانین دەڵێ ئەڵماس توانای گەرمی گەیاندنی بەرزی هەیە، نزیکەی دەکاتە چەند؟ پێنج ئەوەندەی هەر یەکە لە گەیاندنی چێ مس و زیو. لەوانەیە پرسیارەکت بۆ بێتەوە بڵێ کام لەمانە گەرمی گەیاندنەکەی پێنج ئەوەندەی مس و زیوە، ئەڵماس، گرافیت، فلورین؟ بە دڵنیایەوە دەڵێین ئەڵماس توانای گەرمی گەیاندنیەکەی پێنج ئەوەندەی چێیە هەر یەکە لە مس و زیوە. بۆچی؟ دەڵێ ئەم کردەیە ئاگادار بە بە توانستێکی زۆر بەرز ڕوو دەدا. بۆچی؟ با بزانین لەبەر چ گەرمی گەیاندنەکەی بەرزیە، دەڵێن لەبەر بچووکی گەردیلەکانی کاربۆن، ئاگادار بە گەردیلەکانی کاربۆن بچووکن و ئەو هێزە گەردیانەی پێکەوە دەبەستێتەوە، ئێمە گۆتمان هەر گەردیلەیەکیش بەستراوە بە چوار گەردیلەی ترەوە و گەردیلەکانیش بچووکن و هێزێکی زۆر بەتین پێکەوەیان دەبەستێنی، بە ئاسانی جوولەی لەرینەوە یعنی وزەی لەرینەوە بە ئاسانی لە گەردیلەیەکی کاربۆن بۆ گەردیلەیەکی کاربۆن دەگوازرێتەوە. کەواتە ئەڵماس گوتمان توانای گەرمی گەیاندنی بەرزی هەیە، گەرمی گەیاندنەکەی دەکاتە پێنج ئەوەندەی هەریەکە لە مس و زیو، ئەم توانایە بۆ چ لێک دەدرێتەوە؟ دەڵێن لەبەر بچووکی گەردیلەکانی کاربۆن و ئەم هێزانەی گەردیانەی پێکەوەیان دەبەستێتەوە زۆر بەتینن، بە ئاسانی جوولەی لەرینەوە بە ناو گەردیلەکانی کێ کاربۆن دەگوازرێتەوە. بەڵام ئایا ئەدی ئەوە زانیمان ئەڵماس، ئەی گرافیت؟ بابزانین گرافیت گەرمی دەگەیەنێ؟ بەڵێ توانای گەرمی گەیاندنی هەیە، بەڵام ئاگادار بە گەرمی گەیاندنەکەی چۆنە؟ لاوازە. دێین خاڵێکی ترمان هەیە، ئەڵماس گەرمی گەیەنێکی چاکە، بەڵام سیفەتێکی تری هەیە بە دڵمان نییە، بەڵام چی بکەین؟ ئەوە ئەو سیفەتەیە، ئەویش چییە؟ ئەڵماس توانای کارەبا گەیاندنی نییە. گەرمی گەیەنی چاکە، بەڵام توانای کارەبا گەیاندنی نییە. ئێ بۆچی؟ ئێستا دێن ڕوون دەکەنەوە. دەڵێن ئەڵماس. توانای کارەبا گەیاندنی نییە، چونکە هەر گەردیلەیەکی کاربۆن گۆتمان بەستراوە بە چەند؟ بە چوار گەردیلە کاربۆنی ترەوە، واتە هەموو ئەلیکترۆنەکانی هاوێزی بەندی پێکهێناوە، هیچ ئەلیکترۆنێکی نییە، دەڵێ هەموو گەردیلەکان هەر چوار گەردیلەی کاربۆنی ترەوە بەستراوە بە چوار گەردیلەی کاربۆنی ترەوە بۆ پێکهێنانی هاوبەشەبەند، بەمەش هیچ ئەلیکترۆنێک ناتوانێت دوور بکەوێتەوە، واتە هەموویان بەندیان پێکهێناوە، ئەلیکترۆن نییە بتوانێت کارەبا بگوازێتەوە، بۆیە کە ئەم کردەی کارەبا گەیاندنیش توانای گواستنەوەی ئەلیکترۆنە، بۆیە هیچ ئەلیکترۆنێکی ئازادی نەماوە، بۆیە ناتوانێ ئاگادار بە کارەبا بگەیەنێت. بەڵام گرافیت سیفەتێکی چاکی هەیە، هەرچەندە گەرمی گەیاندنەکەی لاوازە، بەڵام گرافیت سیفەتێکی زۆر باشی هەیە، ئەویش چییە؟ توانای کارەبا گەیاندنی هەیە. با بزانین بۆچی. دەڵێن ئەمە گۆتمان گرافیت توانای کارەبا گەیاندنی هەیە، بەڵام ئەڵماس توانای کارەبا گەیاندنی نییە. با بزانین بۆچی؟ چونکە گۆتمان لە ناو چینەکان هەر گەردیلەکی کاربۆن بەسترابوو بە چەند؟ بە سێ گەردیلە کاربۆنی ترەوە. واتە هەر یەک لەو گەردیلە کاربۆنانە ئاگادار بە ئەلیکترۆنێکی ماوە. کەواتە ئەلیکترۆنێکی هان هەیە. ئاها کەواتە ئەم ئەلیکترۆنانە بەشداری دەکەن لە گواستنەوەی ئەلیکترۆن، کەواتە کە گواستنەوەی ئەلیکترۆنیش ڕوویدا دەبێت هۆی گەیاندنی چی؟ دەبێت هۆی گەیاندنی کارەبا. کەواتە گرافیت توانای کارەبا گەیاندنی هەیە، بەڵێ، چونکە هەر گەردیلەیەک کاربۆن لە گرافیت بەستراوە بە سێ گەردیلەی کاربۆنی ترەوە، بۆیە ئەلیکترۆنی سەربەست یاخود لە کتێبەکەیت نووسراوە بەڕەڵای هەیە دەتوانێت کارەبا بگەیەنێ. ئینجا بۆ ئاگاداریتان ڕەوشت و بەکارهێنانەکانی چێمان هەیە، ڕەوشت و بەکارهێنانەکانی هەر یەکە لە چێ لە ئەڵماس و گرافیت ئاگادار بە کەمێک تەرکیزی بکە سەر ڕەوشت و بەکارهێنانەکانی هەر یەکە لە ئەڵماس و گرافیت. دێین بەکارهێنانەکانی چێمان هەیە، بەکارهێنانەکانی ئەڵماسمان هەیە. ئەڵماس ئاگادار بە گۆتمان ئەڵماس بۆ چێ؟ بۆ بڕینەوە و هەڵکۆڵین و سافکردن بەکار دێ، واتە بۆ بڕین و هەڵکۆڵین و سافکردن بەکار دێ. بەڵام ئاگادار بە گرافیت کە خاڵێکی زۆر زۆر گرنگی تێدایە، دەڵێن گرافیت لە پاتری وشک بەکار دێ. پاتری وشک چیە؟ ئێمە لەبەر ئەوەی بەندی نۆ بەندی هەشتمان نەخوێند، لەوێندەر پاتری وشک هەبوو دەمانتوانی بە درێژی باسی بکەین، بەڵام پاتری وشک واتە ئەو پاتریەی کە بۆ کۆنترۆل و شتی وا بەکاردێ، ئەوانە ئەو پاتریە لە توڵەکی گرافیتی تێدایە لە ناوەکەی توانای کارەبا گەیاندنی هەیە، کەواتە لە پاتری وشک بەکاردێ و لە دروستکردنی قەڵەمی ڕەش بەکاردێ، بەڵام تێبینیەکمان هەیە ڕیشاڵەکانی گرافیت کە زۆر زۆر گرینگە، ڕیشالەکانی گرافیت با بزانین بە چ جیا دەکرێتەوە. ڕیشاڵەکانی گرافیت کە بەهێزتر و سەختترین لە چێ؟ لە پۆڵا. ئاگادار بە، بەهێزتر و سەختترین لە چێ؟ لە پۆڵا. بەڵام لەو سووکترە. کەواتە مادەم ڕیشاڵەکانی گرافیت بەهێزتر و سەختتر بی لە پۆڵا و سووکیش بی، لە بۆ ئەوە لە بەرهەمهێنانی کەلوپەلی چێ؟ وەرزشییەکان و پەیکەری فرۆکە بەکار دێ. کەواتە لەوانەیە بڵێ کام لەمانە لە دروستکردن و کەلوپەلە وەرزشیەکان و پەیکەری فرۆکە بەکاردێ، بڵێ ڕیشاڵەکانی گرافیت لەبەر چ بەهێزتر و سەختترن لە پۆڵا، بەڵام سوکترن، بۆیە لە پەیکەری فرۆکە و کەلوپەلی وەرزشی بەکاردێ و ئاگادار بە گرنگیش بە چێ بدە بە بەکارهێنانەکانی هەریەکە لە ئەڵماس و گرافیت بدە. دێین. با بزانین ئەگەر چەند پرسیارێک چەند پرسیارێک لە هەریەکە لە چێ لە ئەڵماس و گرافیت بکەین دەڵێن پرسیار دەڵێ بۆچی ئەڵماس بۆچی ئەڵماس گەرمی گەیەنی چاکە؟ ئێمە گوتمان چونکە گەردیلەکانی کاربۆن لە ئەڵماسدا لە ڕێی وزەی لەرینەوە لە گەردیلەیەک کاربۆن بۆ گەردیلەیەکی تر بە ئاسانی وزە دەگوازرێتەوە چونکە گۆتمان ئەم هێزانەی کە گەردیلەکانی کاربۆن پێکەوە دەبەستێتەوە زۆر بەتینن بە ئاسانی جوولەی لەرینەوە بە ناو گەردیلەکانی کاربۆن دەگوازێتەوە واتە گەردیلەیەکی کاربۆن لەگەر گەردیلەیەکی کاربۆن لە ئەڵماسدا ئاگادار بە زۆر بەتینن پێکەوە بەستراون بە ئاسانی وزەی لەرینەوە لە گەردیلەیەکی کاربۆن بۆ گەردیلەیەکی کاربۆنی تر دەگوازرێتەوە. ئەی با بزانین پرسیار، ئەی بۆچی ئەڵماس کارەبا ناگەیەنێ؟ با بزانین بۆ کارەبا ناگەیەنێ؟ با بزانین ئه گۆتمان چونکە هەر گەردیلەیەکی کاربۆن لە چێ؟ لە ئەڵماس، چونکە هەر بەهۆی بەشداری بوونی هەموو ئەلیکترۆنەکانی هاوێزی گۆتمان بۆ پێکهێنانی. هاوبەشە بەم بەند هیچ ئەلیکترۆنێک ناتوانێت دوور بکەوێتەوە، بۆیە گۆتمان لە ئەڵماس هەر چوار ئەلیکترۆنی پێکهێناوە بۆ چوار هاوبەشە بەند، بۆیە هیچ ئەلیکترۆنێک ناتانێت دوور بکەوێتەوە، بۆیە توانای کارەبا گەیاندنی نییە. با بزانین ئەی بۆچی گرافیت لە دروستکردنی قەڵەمی ڕەش و یان بۆ چەورکردن بەکاردێ؟ ئێمە گۆتمان دائیمەن گرافیت لە چین چین پێکهاتووە، گۆتمان گرافیت لە چ پێکهاتووە؟ چین چین پێکهاتووە، ماوەی نێوان چینەکانیش زۆر لێک دوورە، گۆتمان نزیکەی 335 پیکۆ مەترە، و ئەم چینانە ناتوانن بە هێز بە بەندی هاوبەش پێکەوە ببەسترێ. ئەی بە چ پێکەوە دەبەسترێ؟ بە هێزی پەرتبوونی لۆندن پێکەوە دەبەسترێ. وا دەکا ئەم چینانە لەسەر یەک بخلیشێ. کە لەسەر یەک خلیسکا نەرم و چەور دەبێ، بۆیە لە دروستکردنی قەڵەمی ڕەش و چەورکردن بەکاردێت. گوتمان چونکە چینەکانی کاربۆن لە گرافیت لێک دوورن کە وایان لێ دەکات پێکەوە بەسترانیان بە هاوبەشە بەند کارێکی چ بی گران بێت، بۆیە بە هێزی پەرتبوونی لۆندن پێکەوە دەبەسترێن، بەمەش چینەکانی کاربۆن بەسەر یەکتریدا بخلیسکێن چیان لێ دێ نەرم و چەور دەبێ. بە چەند پرسیارێکی وزاری دەست پێ دەکەین کە بۆ زیاتر ئاشنابوون لە بابەتی ئەلماس و گرافیت دێین. پرسیاری یەکەممان هەیە، دەڵێن 2018 خولی یەکەم، دەڵێ ئەلماس کام لەم ڕەوشتانەی هەیە؟ با بزانین ئەلماس کام لەم ڕەوشتانەی هەیە. ئه دێین ئەڵماس کام لەم ڕەوشتانەیە؟ دەڵێن ئەڵماس ئایا گەرمی دەگەیەنێ؟ بەڵێ ئەڵماس گەرمی دەگەیەنێ بەڵام کارەبا ناگەیەنێ. ئاگادار بە کارەبا ناگەیەنێ گەرمی دەگەیەنێ. ئایا گەرمی و کارەبا هەردووک دەگەیەنێ؟ دەڵێن نەخێر. گەرمی ناگەیەنێت؟ نەخێر. دەڵێن گەرمی دەگەیەنێ. گەرمی و کارەبا ناگەیەنێت؟ دەڵێن نەخێر. گەرمی دەگەیەنێت؟ بەڵێ دڵنیام. وە کارەبا ناگەیەنێت؟ بەڵێ ئەوەشیان کارەبا ناگەیەنێت. دێن پرسیاری 2019 خولی یەکەم دەڵێ مادەیەکی بلوری ڕەشی خاوە بەرکەوتەکی سافە کارەبا گەیەنە. ئا ئەو هەموو تێبینیانە دەداتێت تۆ تاکو هەڵە نەکەی. دەڵێن ئەلماسە؟ نەڵێ ئەلماس مادەیەکی بلوری بێڕەنگ بوو. گرافیتە کارەبا دەگەینێ؟ بە دڵنیاییەوە گرافیت کارەبا دەگەینێ، بەڵام فلورین دەڵێن نەخێر، ژەنگی ئاسن نەخێر، دەڵێن مادەیەکی بلوری ڕەشی خاو بەرکەوتە ساف کارەبا گەیەن بریتە لە گرافیت. دەڵێ شێوەکی بنەڕەتی کاربۆنە 2023 خولی یەکەم، ڕەنگی ڕەشە، نەرم و ناسکە، تەماشا کارەبا دەگەیەنێ، ڕەنگی ڕەشە و کارەبا دەگەینێ، بە دڵنیاییەوە بریتە لە چێ؟ بریتە لە گرافیت. پرسیاری 2023 خولی دووەم دەڵێ کام لەم ڕەوشتانەی ئەڵماس ناڕاستە؟ ئەڵماس ناڕاست بێ ها ئەڵماس کارەبا چییە ناگەێنێ بەڵام گەرمی دەگەێنێ. دەڵێ ئەڵماس گەرمی دەگەێنێ باش دەگەێنێ، بەڵێ ئەوە ڕاستە، ئەمە ڕاستەمان ناوێ. دەڵێ ناڕاست کارەبا باش دەگەێنێت، ئێ ئەڵماس کارەبا باش ناگەێنێ، کەواتە ئەوە ناڕاستەکە. سڕیەکی بەرزی هەیە؟ بەڵێ. پلەی شلبوونەوەی بەرزە؟ بەڵێ. کەواتە ئەو ئەڵماس ئەم ڕەوشتەی نا ڕاستە. ئەڵماس گەیەنێکی باشە بۆ چێ؟ گۆتمان گەرمی. پرسیار، کام لەمان ڕەوشتانەی خوارەوەی ئەڵماس ناڕاستە؟ گۆتمان کارەبا باش دەگەنێ؟ نەخێر کارەبا باش ناگەنێ چونکە دەڵێن ناڕاست ئاگاداربە نا ڕاست. قوتابیانی ئازیزم تا وانەیەکی تر بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.